ام چالاکیه بسی بش یشه شکریه او شعرانه لیره تقدیم اکیل هر سی بشکی قصیده شعریه ام قصیدانا مرگی یواش کاتی که من بلاو کرده و بروش باتی کردستان و سیوا توابی نها متکانی گلی کورت دم قصیده خوی ابینیه توام هر که بلاو کرده تو یکسر نروش باتی کردستان کرا و نامیل که کلی بلاو کرده توام قصیده کام دورو دریشن بشه کیاد مرگی یواشا بۆ ڕۆژهەڵاتی کوردستان پێشکەشە بە ئەو کۆڵبەرانەی کەوا شەهید دەبێت پێشکەشە بە تەواوی ئەوانەی کەوا لە سێدارە ئەدرێت پێشکەشە بە رامین پێشکەشە بە نیشتیمانی خوشتەزای رامین پێشکەشە بە تەواوی ئەو کچانەی کەوا کران بە جیلی ژێردەستی داعش پێشکەشە بە تەواوی پێشمەرگەکان پێشکەشە بە هەموو ئەو گەلێلایانەی کە لە پێناوی نیشتیمانە شەهید بوون بە بریندار بوون پێشکەشە بە یەک بە یەکی ئەو پێشمەرگانەی کە وا لە ئێستادا لە ژێر دەسەڵاتی لە ژێر دەستی داعش تا ئێستا ئازاد نەکراون و پێشکەشە بە خانەوادەکانیان پێشکەشە بە هەر کەسێک کە خۆی لەم دەقەیە ئەبینێتەوە جارێت سوپاس بۆ هەمووتان و سوپاس بۆ هاتنتان مەرگی هێواش هەر کە کۆمانی سێدارە پەتی هەڵخست بۆ ملی کورد هەر کە نەوەی پارس ئاوا کوورەی تاودا بۆ دڵی کورد هەر کە داری خیانەت کرایەوە بە کلکی تەور و بەرزیان کردەوە بۆ شکاندنی پشتی کورد ئێمە هەموومان سۆزە دەین ئێمە هەموومان ئەچینە ژێر پەتی سێدارە ئێمە هەموو ملمان ئەدەین لە قەنارە هەموومان ئەبین بە ڕامین هەموو ئەبین بە نیشتیمان ئەبین بە فەرزادی کەمانگەر ئەبین بە کەبودەوەند و هەموومان ئەبین بە شیرین ئێمە هەموومان سۆز ئەدەین کەچی هەر تەماشای شانۆی ڕووداوەکان ئەکەین و بێحەرەکەت دانیشین لەو لاشەوە فەرزادی کەمانگەر کە مرد هەر خۆی بوو شیرینەکەی وەفاییش نەبوو بە شیرین ئەویش هەر خۆی چوو ئێستەش رامین بێهاوڵە و نیشتیمان هەر بە تەنیا و هەر لە خۆی ڕۆیی کەبوو دەوەندیش هەر دنیا یەکێک بوو نەبوو بەر پێکراوەکەیدا بوو بنار وەردەگەڕێ هەموومان قاچمان دەئەنگوێ هەموو ڕووەکەینە یەکتری هەموومان دەکەوینە وارزدان هەموو ئەبین بە چالاکوار هەموو ئەبین بە تێخۆشەر هەموومان ئەبین بە کۆڵبەر کەچی کاتێکیش کە کۆڵبەرێ شەهید ئەبێ هەر بە تەنیا شەهید ئەبێ بارگیرەکەشی هەر بە تەنیا کە ڕۆژهەڵات یواش یواش هەر بە تاک و تەنیا ئەمرێ بانە بە تەنیامان ئەگرێ سەردەش بە تەنیا ئەخنگێ مەریوان بە تەنیا ئەسوودێ مەریوان بە تەنیا ئەسوودێ سنە تەنیا زیندان ئەکرێ مەهابا تەنیا لەدار ئەدرێ کرماشان بە تەنیا ئەڕووخێ ئاویەریش هەر بە تەنیا ئەچەمێتەوە خەمی هەموویان هەڵ ئەگرێ منیش لە ماڵی خۆمەوە ڕۆژێ بانم
سمم روشه شنام روشه توان روم کسی همو روشه کن با روش هلات هر یکه و روش هلات هر بطنی امره دارم وقت بلا بروژه نخرتن
هەڵاتەوە و پرچی تازیە باریم نەبڕی و باسکم لە باسی هەرێمی باسکەکەشی ناوەند ئەگەر لەگەڵ سارەنگی سەیفی زادەیە برادەرم هاوڵەری و دۆستم ئۆرامانی نەبوو کچی شەریکە غەنیخان نەبم ئەگەر لەگەڵ ساواکێکی ڕۆژهەڵاتە بە دیار تەرمی سولەیمانی منینیەوە ڕاوەستام و چەپڵەم لێدا و چینگە پووڵی خستم نشتمەوە کچی شەریکە غەنیخان نەبم ئەگەر ڕۆژێ بوو لە دوژمن ڕاوەستام بۆ تەوپەکردن ئاویێر بکەوێتە پشتمەوە کچی شەرعی دەرمەنیخان نەبم گەرمە بە مەوزم ناکۆوە بە ئاگری و داڵاهۆوە بە ئارارات و شاهۆوە ڕەشمەی ئەسپێکی سەرخۆشم نەگرت و منیش نەبووم بە خۆبەر گەر بە قوڵاوی کێلی بێستوونەوە نەبووم بە فەرهاد و نەقشی زەینەب جەلالیانم لەسەر تاقەوسان هەڵ نەڕۆڵی و نەمکرد بە نیگار و پەیکەر کچی شەرعی دەرمەنیخان نەبم لە پشناوە بۆ کۆتایی
سلوبستو قوانتي مقاماتو لاوكي
ایلی دلالی بیمالی مریم خان تیشوی اکی شعری کلاسیکی کردی و صدای اکی سنتور و ناله اکی دف و یادواری و غرامک و علامکی روشن جنادت بدر خان لیوان لیوه لیوان لیوه کولا پشتم لیوان لیوه لشقی تند لشقی اشکنجه زندان لشقی خواه شقی روشگار شقی دنیای سرمایه دار لشقی هلیری فراندون شقی خیانتی لشقی هلیری فراندون شقی خیانتی شانزه اکتوبر و عش بطال و شقی ناوخو پشت عشان و حقی ناوزن تسلیم کرد نوی پیش مرگکانی روشلاب به ایران گریلا به تورانی عثمانی کرد شنگالی کرد بشم شمه کوری مسلمان لیوان لیوه لیوان لیوه کولا پشتم لیوان لیوه لشاق لخندق لخینی رجاو لناحق لیوان لیوه بری پرسی کولا پشتم لیوان لیوه لمراق مراقی کرد لدستی رگزی درکیو فراقی کرد لمالی نا آودانی شپرزی به اتفاقی کرد لمرگی نواده سر کردو سپای به سر نفاقی کرد لیوان لیوه کولا پشتو لیوان لیوه لشهر لخردن لتیرون لخوه لدوشمن لتاقو لفیشک لخوبن لکردی سرسری لکردی شقوشیر لکردی به ادب لکردی کرد بزن لیوان لیوه لیوان لیوه لکلتوری یک تشکندن لفرهنگی کی پر لجون من کشن هیچم پیه لنفاق کولا کم پره لفراق کولا کم پره لمراق نفاقی کرد فراقی کرد مراقی کرد تماشا کرد اوه پیما مدرسی نیه بو من اصلا کشتی نگشتم کوچ خرابتر
جیل پی ابری یاش تانی آوینی سروم مغسله میزی نوما گوزی پر لبومی را رو کاتی بوله هاوینی دوش منه که ویت حوشو تیده گشتم وعده مر لای کام لایان نزیدتره کوچری ریگی تاراوگه تنیاره که کاروان بجه یشتو لناشوه ده یارانی ناو و ایولات زندانیه که آماده کرابی جوری سیداره با مردن یام کومبری کومبخمه اما چقدر یک امروکه این اشتیمانی لبی آمیزین اشتیمان اپن اشتیمان رامینیم چه مروی جرش کنجه زندانی شهر جیو شین و پرسا با خوش بزاری آزاری سهلم من از ساگش یه نگشتم کمی اله بو پیشتر بمری کمی اله آماده کرا بو پیشتر بگوشلی تسلیم نبونی کامی هم بکم بسران و چیرون کامی هم زیادر بکم بسر بگده و دیرون زماوندی مرگی کامی هم بکم با آم و پایزوک بچی چنده که خورانی بچی لاو که که میری بلاوشی کام سلوتی آینی بحیران یا بگورانی نازنم نه بچی چندک چندی کردی یا ایرانی هوری جافی یا قلخانی کامیان زیادر بکن بسران و چیرو کامیان زیادر بکن بسر برده و دیرو من از ساکشتی نگشتم میشو کفنی بو کامیان زودتر دوری بو من از ساکشتی نگشتم مرک بپیری کامیان وحاتو بو تی نگشتم من رامین بم یعنی اشتیمان بو کمیان سکالاکم خوارزه یا خالوی نو زنده کمیان برای کمیان زودتر ابری شیرینی علبولی یا زینب جلالیان من یه ساکش یه نگشتم قربانی پیویست زودتر بمری یا جلالت انقره مترسی دارتره یا بغداد مرک بو کم سری هلالی شیعی بخوازم مرک بر آخوند یا اسد مرک بر دیمش یا تاران من ایسا گشت یا نگشتم کم سون نزیاد کردی کشت صدام سیر یا اردوغان تیخی کام روتی شیعتی اشتره حوزه علمی نجفی یا حوزه قومی جیشی حشدی یا جیشی امام مهدی روتی حکمه عمار یا خود روتی صدری مالکی یا خود عبادی روتی شیعی شعبازی صفوی یا خود سیستانی من یه ساکش که نگشتم دشمنی کرد کمیانی زور به هستره شیعکی یا خود سنکی یا خود هیچ یوازی نیو هر دوکیان Oh.
بەرزان ئێمە پرۆگرامی یەکەممان کۆتایی پێهات داوە لە هەموو لایەنانەکەم یەک چۆپەیتون بۆ دەنگە نەمرەکەی یابوو ئەو دەنگەی کە بۆ هەتا هەتا ئەنیتەوە دەنگی دابنە وهەروەها گروپی دەست چۆپڵێکی قارمێتە